Em ê zêdetir li ser vê mijarê gotûbêjan bikin, li ser vê daketinê em ê dê bimînin bi mêvandariya rêzdar Herêm Rêbwar şarazayê bazarên darayî bi xêr hatî kak Herêm. Daketineka mezin dibînin piştî wê civîna Banka Navendî ya Iraqê ya li gel berpirsên xizîneya Emrîka li Dubey. Hûn dibînin ev e demkî be ev daketine yan di enca rojên pêş de encamên mezintir dê bibînin di berjewendiya bihayê dînar de? زۆر سپاس. دیارە ئەو زنجیرە کۆبوونەوانەی کە بانقی ناوەندی عێراق لەگەڵ ئەمریکیەکانە لە دوبەی لەم دانیشتنانەی ئەخیرا ڕوویدا، ئەمە جۆرێک لە گەشببینی لە بازاڕا دروست کرده بۆی کە هێشتا مەجالێک ماوە بۆ ڕێککەوتن لە نێوان ئەمریکیەکان و بانقی ناوەندی عێراق و ئەم گەشببینیە کاریگەریی positive ی لە بازاڕەکان کردووە و لە پاڵیشە یعنی حکوومەتی عێراقی و بانقی ناوەندی کۆمەڵە قەراراتی نوێیان لەسەر بازاڕ سەپاندووە و گرنتی ئەویان داوە کە لە ساڵی داهاتووە زیاتر معاملەکان لە ناوخۆی عێراق بن بە دینار. ئەمە جۆرێک لە گەشببینی پەیدا کردووە. یعنی ئەو گەشببینیە دەم درێژە؟ من پێم وانە ئەو گەشببینیە دەم درێژ بێ، لەبەرەوەی هیچ شتێکی یعنی ناوەڕۆکی ئەو کۆبوونەوانە کە لە نێوان بانقی ناوەندی عێراق و Federal Reserve کراوە حتاوەکو ئێستا ناوەڕۆکەکەی وازح نییە. چەند خاڵەکن با ڕوونی بکەینەوە پێکەوە ببینین دگەڕێمەوە لای تو کاک هەرێم. کاریگەریە ڕێکەفتنێ نوویێن بانکا ناڤەندیە عێراقێ لەگەل گەنجینەیە فەدرالیە ئەمریکا لەسەر ڤێ ئەم ببینین دەما کۆ ئەم ببینیم زانین ئەو کاریگەریە چاوە بوونە. کاریگەریە ڕێکەفتنێ نوویێن بانکا ناڤەندیە عێراقێ لەگەل گەنجینە فدرالیە ئەمریکا لەسەر بەهای دینار بەرامبەر دولار di ڕوژا خوەیە چوارێ دە زێدەتر دەرکەت و هوکار بوو چوار خاڵێن گرنگ ڤەدگەڕە کاک هەرێم. ئەم ببینین کو چوار خاڵێن گرنگ هەبوون، هەڤاڵێن من لەس کرد ئەو چوار هەری گرنگ بوونە. ئەم زیدەتر لەسەر وان چوار خاڵە ڕادوەسن، خاڵ بخا ڕادوەسن. ئەم بەگرن دەستپێکاوێ ببینین، دەستپێکاوێ ئەم ببینین ئەگەر ئەفکارێ من ئالیکار بن هەر نە دەستپێکاوێ. دوان چوار خاڵاندا ئەنجامە جڤینەکە دناوبەرە عێراق و ئەمریکیان لە دوبەی ئەف چوار خاڵە بوون. دڕێ زێدا بەحس دکەین ئەف خاڵ بە پشتەوان تێنە دیتین بوو بانکا ناوەندیە ئەمریکا و بەهای دینار. یەک ژوان بەگواستنە دولارە بۆ عێراقێ دوان دەمێن داوی دە پێدانا دولار ji aliyê ئەمریکا ve bi عێراقێ hatibû kêmkirin، lê her du alî rêkeftinek û ji sala 2024 ve عێراقی li gorî pêwîstiya xwe dolar destwan bikeve. Piştevanîkirina bankên Iraqî ji aliyê paradarkirina wan bi dolar yek ji xalên dinyên rêkeftina nûye di demekê de di civînên borî de pêş yên dawiya heftiya borî biryar hatiye dan ji du bankên Emrîkî dolar bi 10 bankên Iraqê bê dayîn. 5 ji wan bankan bankên ji aliyê Citibank ve dê werine paredarkirin ji aliyê Citibank ve 5 bankên din ji yên Iraqî ji aliyê JP Morgan ve dê hêne paredarkirin bi dolarê Emrîkî. Ev ew ketine sîstemê SWIFT de. SWIFT jî hêza girêdana bankan bestina SWIFT bestina bankên Iraqî bi rêya vê sîstemê cîhanî bi bankên din yên derve bihêz bûye. Em wê jî bibînin SWIFT em behs dikin ku kiriye bihêziyek di alûgoriya diravan de di navbera bankan û bi rêya SWIFTê baştir bûye wekû di navaroka civînên di navbera Gencîna Federaliya Emrîka û Banka Navendî de hatî kak Rêbwar. Ev yek ji wan xalan bûye û Banka Navendî ya Iraqê de amaje bi vê yekê kiriye. Ev ji dawiyê de çi dike pêwîstiya bi platforma elektroniya bankên navendî bo veguhastina pareyan kêmtir dike. Ji ber ku di hewaleya bi rêya platforma elektronî bi awayekî kêm bike weke ku zêdetir piştbestina bi rêya cîhaniya SWIFT ya girêdana bankên cîhanî dibe. Wê demê man û nemana platforma elektronî ya ku ew sekûya ev sala bû kontrolkirina hewaleyan û bi rêya bi biryara gencîna Emrîka li Iraqê ketiya warê cîbecêkirinê de pêngav bi pêngav pişt bi pêgirêdan bi vê rêya hewaleya bi dolar kêmtir dibe û zêdetir pişt bi SWIFTê tê dayîn. Kak Rêbwar em vêre kak Herêm Rêbwar bibûre em vêre nermiyekê dibînin di van xalên çar xalên ku eşkere bûne di civîna di navbera her du aliyan de hevbel li gel civînên pêştir hatine kirin. Ev rêxuşkerek bo Iraqê heye ji sala nû ve yek ji wan xalan jî. پارەدارکردنا عێراقێ بە ئاوایەکێ بەرفرەهتر لەگەل بەرێک و بەحسەکە بوو کێم بوویە ژی دولارێک و عێراق ژ پشکا خوە ژ ئەمریکا وەردگرە. ڤێ نەرمیە هون بوو چ ڤەدگەڕینە؟ کاک کاوار ئەمە لە پێشترا ئێمە ئەمریکا بانقە عێراقیەکانی سەرپشک کرد لەوەی کە دۆلار بێنن و بە شێوەیەکی شەفاف و داوای statement ی شەفافی لێکردن، بەڵام زانی کە ئەمە جێبەجێ نابێ. سەرەتا 14 بانقی وەکو ئاگادار بوون blacklist کرد، دواتر بن نەتیجە ئەمە چارەسەر نەبوو. ئەو پێنج بانقی کە ڕاستەخۆ لە سیتی بانکەوە دۆلار وەرەگرن ئەوە پێشتر هەر هەبووە لە عێراقا، بۆنمونە بانقی مەنسوورە، بانقی بەغدادە، تی بی ئایە، بانقی ئەبوزەبی ئیسلامیە، پێنج بانقن. ئەمە پێشتر حسابیان لە سیتی بانقە بۆ هیچ ئیشکالێتێکیان نییە. لەم دانیشتنانەی دواییە ئەمریکیەکان داوای ئەویان کرد کە پێنج بانقی معتەرەفی خاوەن سومعەی لەناو ئەو بانقانێک کە لە عێراقا هەیە ڕەبتیان بکەن بە جێ پی مۆرگانەوە، بەڵام تاکە مەرج لەسەر عێراق جێبەجێ کرا ئەوە بوو کە ئەم بانقانە ڕاستەخۆ نابێ علاقەیان لەگەڵ جەی پی مۆرگان هەبێت. علاقەکان لەگەڵ بانقێکی ئوردنیایە و بانقە ئوردنیەکە ڕەبتە بە بەڵێ بەڵێ ڕەبتە بە جەی پی مۆرگانەوە. فبەم شێوەیە یعنی هەدەفەکەی ئەمریکاش لە بەستنەوەی ئەم بانقە عێراقیانە بۆ بانقە ئوردنیەوە چیە؟ عدم ثقە، یعنی ثقەی زۆر بە بانقە عێراقیەکان نیە، بەڵام ئەتوانێت statement ێکی ڕێکوپێک لە بانقە ئوردنیەکە وەرگرێت کە ئەو پارەی ئەو پێنج بانقەی عێراق ئامانجە پێک ئینایە بڕێ بانکا ئوردنی. بەڵێ بەڵێ باشە. هەر لەسەر ڤێ پلاتفۆرما ئەلکترۆنی مەزار محەممەد ساڵح ژی ئاخڤی ئەمێ ژی ببینن لەسەر ڤێ سەکویا ئەلکترۆنیە چاودێریکردنا حەواڵەیان شێوەرمەندێ سەرۆک وەزیرە عێراقێ بۆ کاروبارێن دارایی دبێژە باندوورا وێ سەر دارایان ناڤدەولەتی و جڤاکا عێراقێ ژی هەیە. مەزار محەممەد ساڵح گوت ژی ئێدی هەموو مامەڵە ژی دێ بە دینار بن، نرخ دانان ژی و مامەڵەکردن ژی بە دولار نامینە لە عێراقێ. انشئت منصة الامتثال بصراحة. بەڕاستی پلاتفۆرما نموونەیی هاتیە دامەزراندن بۆ لێکۆلینە ڤان ڤەگواستنا باندۆرێن وێ لێ سەر داراییا ناڤدەولەتی و لێ سەر جڤاکێ ژی هەیە. جڤاکا عێراقی دپرسە، ئەرێ بەڕاستی ئەڤ هەموو ڤەگواستنە بۆ پارەدارکردنا بازرگانیێە؟ سیادەیا نەختیی بهێز دکەین. نابە دناڤا ئابووریا نیشتمانیدا مامەلە ب دوو دراڤان وەرە کرن، نرخدانان ب دینارێ عێراقیە. التسعير هو بالدينار العراقي. دبێژە مەزەر محەمەد ساڵح کو دێ مامەڵە بە دینار بە دولار نامینە دبە بە دینار. هەنگ ڤێ دبینن کو دێ وەکە خوا دەست پێکا ساڵا بێ دە لە هەموو عێراقێ بێ جێبەجێ کرن. لە ڕاستی هەتا ئێستا میکانیزمێکی وازح نییە کە بچ شێوەیەک ئەم عەمەلیە جێبەجێ کرێ. ئەوەنەی من زانیاریم لەسەری هەیە بۆ هاوڵاتی ئەمە جێبەجێ ناکرێ، ئەمە تەنها بۆ بازرگانەکان ئەگرێتەوە، واتە ئەو بازرگانانە تەنها لە ڕێگەی دینارەوە ئیداعەکەن، پاشتر بۆیان تەحویل ئەکرێ بە دەرەوە بە دۆلار، بەڵام وەکو هاوڵاتی وەکو مافێکی یاسایی شەرعی خۆی ئەتوانێت کە دۆلار دائەنێ لە بانقەکە و دۆلاریش سەحب کات. تا ئێستا میکانیزمەکە بەم شێوەیە، بەڵام ئێمە لە بیرمان نەچێت لە عێراق کۆمەڵە کێشەی گەورەتر لەمانە هەیە کە پەیوەندی بە علاقاتی ئابووری عێراقەوە هەیە لەگەڵ دەوڵەتە دراوسێکانیە. گەورەترین کێشەی ئەمریکیەکان لەگەڵ بەرپرسانی عێراقی معادلە ئابووریەکانیان ئاڵوگۆڕی بازرگانیمانە لەگەڵ ئێرانە. دوو شت زۆر هەیە کە تەئسیری لە اقتصادی عێراق کردووە، یەکێکیان ئەوەیە کە لە داتای شەش مانگی ڕابردووی ئێمە 6.5 ملیار دلار قەواڵەی ئاڵوگۆڕی بازرگانیمان هەبووە لەگەڵ ئێرانە. و حتا ئێستش بانکی مەرکەزی عێراقی هیچ لە هیچ کتابێکی ڕەسمی ئاماژە بەو علاقە ڕەسمیە نایە کە ئێمە ئاڵوگۆڕی بازرگانیمان هەیە وەکو بانقی مەرکەزی عێراقی لەبەر ئەوەی کە تووشی سزا نابێت بالمقابل تی بی ئای. ئەمە جگە لەوە ئێمە ساڵانە بای 4 ملیار دلار غاز لە ئێرانەوە هاوردە. ئەمریکیەکان چیڵێن؟ ئەڵێن ئەم مەشارعانە لەمە دوایتر بەرەمێنانی غازتان و قەوارەی ئاڵوگۆڕی بازرگانیتان بگۆڕنەوە بە دەرەوە. ئەڵێ چەند داواکەن لە معامل و مەسانع بۆ ئەوەی کە ئەو غازەی ئێوە خۆتان ساڵانە بایی 5 ملیار دلار ئێمە غازمان دەسووتێ بێ ئەوەی استفادەی لێ بکەین، ئەچین بایی 4 ملیار دلار لە ئێرانەوە هاوردەکەن. ئەم پارەی ئەمریکیەکان نایەن جارە پارەیەکی مەزنتر تێ نویساندن لەسەر وێ حساباک و بازرگانیە لەگەل ئێرانێ تێکردن. مەزەر محەمەد ساڵح بە جیهەکێ دی بەحسی وێژ دکە دبێژە بێ پلاتفۆرمێ ئەو چارەسەر کریە ئەشکەرە کریە کو ئەڤا کو هەیی ئەڤە یا بڕێیا ڤێ تێتە کرن. تا ئێستا یعنی گەورەترین کێشەی و پلاتفۆرمە ئەوەیە کە واڵا نەکراوە بەڕووی بازرگانەکانە. بۆ زانیاریتان ئەو پلاتفۆرمە هەتاوەکو ئێستا ئەو بازرگانانەی کە لە غرفەی تیجارەی بەغدا لە صنفی یەکەمن واتە صنفی ئەوەلن مانگانە تەنها بۆیان هەیە بای 100,000 دلار لە ڕێگەی ئەو پلاتفۆرمەوە قەوارەی ئارگۆ ینی شتومەک لە دەرەوە عێراقەوە بێن. ئەبێ ئەم پلاتفۆرمە زیاتر واڵا بکرێ بە ڕووی بازرگانانی عێراقا. بە عەدەدێکی زیاتر و بە مەبلەغێکی زیاتر، ئەو کاتە تۆ لە ڕێگەی ئەو پلاتفۆرمەوە ئۆتۆماتیکی ئەو پلاتفۆرمە ئەو دەوڵەتانەی کە ئەمریکییەکان نایانەوێت دۆلاریان بگاتێ بلۆک کراوە ناتوانێت، ئەو کاتە بازرگانی عێراقی ناچار ئەبێت کە هاوردە لەو دەوڵەتانەوە بکا کە لە پلاتفۆرمەکە ڕێگەی پێ دراوە. باشە بە کورتی کاک هەرێم کەواتە دراوشەکە وەهادا دینار بەرەف چەندێ دچە؟ لە حاڵەتی ئێستا من پێم وایە زۆرێک لە بەهۆی ئەو هەوڵانەی بانکی ناوەندی عێراق و ئەو نەرمینوانەی ئەمریکیەکانیش هەیانە پێم وایە دۆلار تا ڕادێک ئیستقرارەکە بەڵام دێتە بن 50 150. یعنی ئەگەر بیشێتە بن 150 پێم وایە کە کاتیە بێ و لە منطقی 100 150 155 تەسەورەکەم کە بۆ ساڵی داهاتوو جێگیر بێ، بەڵام وەکو وتم لەبەر کەمی زانیاریەکان پێشبینیکردنی نرخی دینار و دولار لەم کارتە لەم حاڵەتە یعنی شتێکی ئاسان نییە. کاک هەرێم ڕێبوار شارەزای بازاڕێن دارایی گەلەک سپاس بۆ ئامادەبوونەوە. زۆر سپاس.